آه هاتني ام اوتومبيلانه چه كاريگريه كي هبوه لسر بازاري فروشتني اوتومبيل بو ام يوان داري برايز حاجي رزگار مولود ما كردوه كا برايز يان خوان بازرگاني هاورده كني اوتومبيل ليره ميواني ايمن حاجي رزگار بخير هاتي ام كافر زور سباز باشي بازافان باشا لقل اوتومبيلانه الحمد لله باشا لخواه بزرگار هاي اونيو روزان هر بازارك منصومه وقتي وايا زور باشا وقتي واشا بازارك توزك سستا بس بكوي قشتي الحمد لله زور زور باشا باشا كواتا ام بازاري ايوه زياتر كام جوري اوتومبيلي تيا اسا كام ولاد زياتر اوتومبيلا نيريتا هريمي كردستان خوي هاجا خان او اوتومبيلاني كوا دينا كردستان بابرين تن زور او زور كان هي استا لكاتي استا دا سيارة سيني كان اواني بابرين كوارد سينينا نك سيني بن وارد سينينا وكو مثلا سيارة كان بوخوان اصل يابانيين بلام لسين تزبيع دكري ديتا كردستان او سيارانا استا لبازاري تازه هاتا بازاري خلق زور بابرين شارزاية چي تواوي لو مجالين يلا بروي كواليتي سياراتي سيني وكو كواليتي سياركاني ترنية اما باسي بابرين زوري اوتوبيل باشكان دكين كروزانا خلق ديكري اوي كدهاتو باري چي بابرين وسطي لبردستي و باري چي ممنوعون دیده دسته با هم سیارکانی تر دکره او خلکانی که درامتی هم باشنی و پاریانی با حکمی و سیار سینیانا هرزانن دیکرن بلام او سیار سینیانا تا وکوی استا کوالیتیان وکو سیارکانی تر نیه براستی چه سیارکانی تر کوالیتی و زوریان زور زور باشتره ای خواست استر کامیان زورتره کام ولات سینی کوری ژاپنی کامیان بو خوی براستی سیاری او رو لبازاری اوانی که کوالیتیان برزو با کوردیەکەی خۆمان وتنی ئەوەی ژیانی خۆی تأمینە بە زۆری سیار خەڵک سیاراتی ئەمریکی و ئەڵمانی دەکڕی سەراحەتەن باش ئەگەر پێی نەکردرا ئەگەر پێی نەکرا بەڕاستی جاو بوو بۆ ئەمە ئەوەی پێت وایە کواڵیتیەکەی خراپە بۆیە هەرزانە تەبان لە مەسەلەی سیارەی چینی لەگەڵ سیارەی ئەمریکی و ئەڵمانی تەبان ئەوان کواڵیتیان زۆر زۆر بەرزە هەر لە وەزنی سیارەکان ئێمە ڕۆژانە ئەگەر سەیری ڕووداوەکانی هاتووچۆ بکەین ڕۆژانە خەڵک بریندار دەبی و خەڵک دەمرێ ڕاستە قەدەری خوای گەورەیە بەڵام کواڵیتی سیارەکان ئەوانەی کە خەڵک لەناو دەمری خەڵک زۆر لەناو بریندار دەبی سەقەت دەبی ئەو سیارانەی کە کواڵیتیان زەعیفە بە سەیری کە سیارە باشە ڕەچاوی ئەوە ناکرێت کە کاتی ئەم ئۆتۆمبیلە هاوردا کرێت بزانێ ئایا ئەمە لەگەڵ کەشوهەوای ئێمە لەگەڵ ژینگی ئێمە لەگەڵڕێگەڵبانی ئێمە ئەو پرسیارە زۆر جێخۆی بوو بەڕاستی لە مەسەلەی کواڵیتی کۆنترۆلی ئەمن داواکاری لە وەزارەتی بازرگانی و وەزارەتی ناوخۆ دەکەین کەوا پێداچوونەوە بکرێ بۆ نمونە سەیارەی ئەمریکی سەیری وەزنەکەی کە سەیارەی ئەڵمانی سەیری وەزنەکەی کە ئەو سەیارە سینیانەش دێ سەیری وەزنەکانیان کە سەیری دەرگایەکی سەیارەی سینی بکە سەیری دەرگایەکی سەیارەی ئەڵمانی بکە سەیارەی یابانی تەقریبەن دەتوانین بڕین لە چینیەکە باشترا بەڵام بەڕاستی خەڵک ئەو ڕۆ بە حکمی وەی ها دەرامەتەکەی باش نییە ئەو سیارە چینی دەکری لەوانەیە خەڵکەکەی بریکاکە من پارەکەم هەر ئۆندەی پێدێتن دەچم سیارەی چینی دەکرم سفرە و مواسەفاتی زۆرە بەڵام تەمەشای دواڕۆژی ناکە سەیارەکان مواسەفاتی ڕاستە لە کاتی ئێستا زۆرە بەڵام مواسەفاتەکانی لەوانەیە کێشەیان دەکەوتێ ئەو ڕۆژانە بەڕێستان دەتوانن سەیری کواڵیتی ئەو شەریکاتانە بکەن کە مەشاکیلیان زۆرە لەگەر خاستەتەن بەڕاستی لەگەڵ ژینگەی کوردستان بەلەبەرەوەی لەگەر بەنزینەکەی مە ئیش ناکە ئەوانە دەبی بەنزینی بەلای کەمی دەبی بەنزینی مەحەسەن و بەنزینی سوپەر دێ بکەن سەیارەمان هەیە ئێستا ئەو چینیانە کە وارد کراوە سەیری دەکەی بەنزینی سوپەریش تێ دەکەی هەر کار ناکە باشە ئێستا ئۆفەریش هەیە بۆ ئەم سەیارانە بێجگەلەوەی خۆی نرخەکەی باشە چەند ئۆفەر هەیە بەقی سەدرێ بە خەڵک ئەمە تا چەند کاریگەری هەبووە لەسەر هەم خواستەکەی و هەم لەسەر بازارەکەش بزەبت کە ئێستا ئەو بە قستەی کە دەیفرۆشن ڕاستی لەبەرەوەی یەکجار ئەوها بە قست ئەو کۆمپانیانە دەیفرۆشن لەبەرەوەی سەیارەکان ساغ نابدەوە وەکو سەیارەی ئەوانەی کە باسمان کرد وەکو ئەمریکی و ئەڵمانی و یابانی ئەوانە بابرین بە قست لە بازاری زۆر کەمە لە کۆمپانیاکان چەند کۆمپانیایەک چەند وەکالەک لە کوردستان کراوەتەوە ئەو سەیارانە بە قست دەفرۆشن لەبەرەوەی ڕەوازی نییە پێیان نافرۆشرێ ناچار دەبن ئەو بە قسادەی مەسەلەن بۆ نمونە دەڵێ کاکە 25 وەرەقە 30 وەرەقەی بدا دەتوانی ئەوە پێشەچەکەی بدەی ئەوەکەی تر بە ئاقساد بە مانگانە دەدەی ئەوجەوە ئیشی بانک و ئیشی کۆمپانیاکەی بۆ خۆیان ئیزراعاتی خۆیان دەزانن بەڵام بەکۆی گشتی
با کوی گشتی اوی که بابرین صحت خوی خوش دی او امنیت خوی دی براستی هم خلق او سیاره چینی انا ناکری بلان براستی دکاتی استا هاجا خان دستی هم با او سیاره چینی دستی بسر بازار دا گرتوا بازاری تقریبا بازاری جهانیش نکتن ها بازاری جهانیش جگروی کی باشه بزبط جگروی باشه بلان وکو اوی که هم زانیاریم هی وکو در مداری بازرگانی که خوم دا بله تاثیری زور لسه سیاری امریچی و آلمانی و یابانی کرد و زور زور هرزان بوا یعنی تأثیری زور کرد هرزان ترین اوتومبیل لگل گران ترین اوتومبیل لکردستان چنا هرزان ترین یعنی چنا گران ترین هرزان ترین یکی براستی هاجا خان او سیاره چینیانه یا باشه و نزدیک چنک تقریبا هتا 10000 دلاری لبازار بدست دکوی باشه او وقت دفتره دفتر یک دلار بالضبط بزمانی بازاری بالضبط 10000 دلار دکا دفترک چی خومن اوی تریش من هیا بخش بسرم برسترین 320000 دلاره او سیاره آلمانیا که واکوالیتی فول فولا امنیت چی واتا سی دفتر سی دو دفتر دولار. سی دو دفتر سی دو دفتر دلار لبازاری بده زکی بلام بابرین که اوی که روزانه اما تجارتی لسر دکین و بازرگانی چی باشی لسر دکین که خلق روزانه بابرین دیکری دفروشی وسطی بازاری است سطح هشتای کوالیتی که زور زور بابرین باشه لدوری 130000 یعنی 13 دفتر دلار حتی 9000 دلاری که د بابرین دکان 9 دفتر دلار او کری نفروشتنی پیدا کریو او تریش که بابرین اوش من باس نکرد سیاراتی امریچی او که بابرین پیدالن بکار هاتو او زور خلق روزانه یعنی دتوانم بریم 180 اورو لهمو پیشان دا او باشتره یا خود او چینی و طبعا ک یک گیر اتومبیلی کی صفر درکات لبروی چینی یا خود کوریا پی باشتر لوی که اتومبیلی کی امریکی آلمانی به بلان اوی که پی اوتری لدروی تو نازم لحفایی پیالن بله بله نه او سپاس وزارتی ناوخو برای برایتی گشتی گمرک اوان او بابرین تر رنما یک در کراوا او سیارانی که بابرین لحفاوا پیدالن غرگان و داخل نابه او سیارانی که سوتاوا او سیارانی که براوشتی هیا او داخلی کردستان نابی به هیچ شیوه یک و تومار ناکره بلام اوی که بابرین او رو ستا هشتای خلق که امکانیتی هیا بی کری او سیاره بکر هاتوانا زور بابرین خلق زور استفاده که حتی لپیشانگکانی اوتوموبیل اوی که روزانه اما کاری لسر دکینو که خلق روزانه کاری که دکه ستا هشتا کرینو فروشتینی لسر او بازاریا او سیاره بکر هاتوانا خلق زور دتوانی اویشان بابرین دتوانین برین دو زوری هیا بابرین باشو خرابکه هیا اویش که خلق بابرین هیا مثلا کمک رویش توا ضربکی وکو بابرین روداوی هاتسو یکی خفیفا کاری نکردوا تأثیری سیارکی نکردوا او امن وکو خوم وکو پیش نیاری خوم یعنی دتوانم برین زور سیاری چینی باشتره وکو امان راست جا حاج رزگار او کوتو سر بخوا معرزی خلق اوندی لترسی اوه که بابتی که باش و کوالیتی بانه لترسی نرخاکینیه هیوادارین اوش ببیتا ریگری لوی که دستی حولاتیان نبره اما سپاسیه واکین که هاتن سپاس بو وردکاری زانیاری بریزی زور سپاس بو اوش بو او زانیاری و راگرانده که توانی من ببریزتان لرگای شاشه پیوزکی زنابتان بخاطر رابگینین بلان اما هاجه خان عفو او تمام او بس با کورتی لبروی کاتی زور باشه که با بس من که زناب دیگوت خلق لبر قور برین اوانا خوی همش تا خلق دتوانی امن او پیش نیاره دکم بو همو خلق که اول مزالی سیاراتش ایج نگه دتوانی بیه سه سال پنج پیشانگا بکه او تو رنبری که خوی دیوه اما نتوانی برای سیاره فلاک سیاره باشه بلام خوی عزیز سیاریه که دتوانی تا پنج پیشانگا بکه هلو سیاری دتوانی تحديدي بکه کوا چه سیاره یک باشه درخه که پیدا کوده ها زور باشه زور سپاس با هیوه زور سپاس با برستان زور با زور سپاس حاجی رزگر مولود بازرگانی هاوردکاری اوتومبیل